پێشمەرگەکانی دوێنێ بوونەتە مافیای ئەمڕۆ. ئەما دروشمی بەشێک لەو خۆپیشاندەرانەیە کە بەهۆی دزی و گەندەڵیەوە لە سەرەتای پاییزدا موچەی زستان وەردەگرن کەچی ئەوانەی بەرپرسیە و دۆخەن لە بری چارەسەر تۆمەت بەسەر حزبە جەماوەریەکاندا دەبەخشنەوە. حزبە چەک بەدەستەکانی ئێستای هەرێم لە دوای ڕاپەڕینەوە ڕاستەوخۆ دەستیان بە دابەشکردنی دەستکەوتەکانی ڕاپەڕین کرد و هەرزوو لەسەر ئەو دەستکەوتانش جەنگێکی ماڵوێرانکەری ناوخۆییان هەڵگیرسان. ئەزموی 29 ساڵی حکوومەتی هەرێم لە ژێر سایەی حزبە چەک بەدەستەکاندا پڕیەتی لە نەهامەتی و ماڵوێرانی بۆ خەڵک. هەر لەگەڵ گرتنی دەسەڵاتدا دەستیان کرد بە جێکردنەوەی تەواوی ئەندام و کادر و لاینگرانی خۆیان لە ناو فەرمانگە و دامەزراوەکانی حکوومەتدا بە جۆرێک لێشاوێکی گەورەی موچەخۆریان لەسەر حکوومەت دروست کرد کە ئێستا خۆشیان نازانن چۆن ئیدارەی ئەو هەموو موچەخۆرە بدەن. بەشێکی زۆری ئەو موچەخۆرانە خانەنشینی سەربازین بێ ئەوەی ڕۆژێک لە ڕۆژان بەرکەوتنیان لەگەڵ هیچ خەباتێکی چەکداریدا هەبوو بێت بەگرەبەشێکیشیان لە ئەنفالچی و مستەشارەکانن و ئێستا پلەی باڵای سەربازیان هەیە. لەگەڵەوەشدا لەلایەن حکوومەتی عێراقەوە داوا کراون و لە هەرێم داڵدەدراون. بە پێی ئامارێک تەنها لە مانگی دووی ساڵی 2012 بۆ مانگی دووی ساڵی 2013 36,000 کەس بە پلەی سەربازی جۆراوجۆر خانەنشین کراون کە لەو ژمارەیە پشکی گەورە بەر پارتی کەوتووە. هەروەک بە پێی ئامارەکانی وەزارەتی دارایی حکوومەت لە 145 بودجەی هەرێم بۆ بواری سەربازی دەڕوات بە هەموو سێکتەرەکانیەوە کە زیاتر لە 115,000 کەس لە کوردستان بە پلەی سەربازی جیاجیا خانەنشین کراون. تەنانەت 30,000 ژن بە پلەی پێشمەرگەی شاخ و پلەی بەرزی سەربازی لە ناو خانەنشین کراوەکاندان. پارتی دیموکرات کە ئێستا تەواوی کایەکانی حکوومەتی کۆنترۆڵ کردووە پشکی گەورەی لەم ژمارانەدا هەیە کەچی ئەندامێکی سەرکردایەتی و حزبە بە ناوی بڵند لە یەکێک لە دامەزراوە میدیایە هەواڵگریەکانەوە کۆمەڵی ئیسلامی بەوە تۆمەتبار دەکات خاوەنی سەدان لیوا و عەمید و عەقیدە و بەنایاسایی خانەنشین کراون و بێ ئەوەی ڕۆژێک پێشمەرگە بووبن و کوردستانیان پاراست بێت. پێدەچێت ئەو پرپرسەی پارتی ئەو کاتەی پێشمەرگەکانی کۆمەڵ لە ژێر ناوی بزتنەوەی ئیسلامیدا خەباتی چەکداریان دژی حکوومەتی بەعز دەکرد لە ئاشبەتاڵدا و لە ئوردوگاکانی کەرەج و شوێنەکانی تر بوو بێت. بۆیە جێگەی سەرسوڕمان نییە نەزانێت کۆمەڵ خەباتی چەکداری و پێشمەرگەی دێرینی هەیە و لەو پێناوەشدا سەدان کادری شەهیدی هەیە. لەگەڵ ئەوەشدا کۆمەڵی ئیسلامی نەیشاردووەتەوە کە ژمارەیەکی کەمی لەو پێشمەرگانە کە لە پەنجەکانی دەست تێناپەڕن بە شێوەیەکی یاسایی خانەنشین کراون و تەواوی مەرجە یاساییەکانیشیان تێدایە. بەڵند ئیسماعیل دەکرێت کەم ئەزموونیەکەی وای لێ کردبێت لە میدیایەکی سەرببای هەواڵگری حزبەکەیەوە کۆمەڵ بە دۆسیەی تیرۆرەوە ببەستێتەوە. بەڵام بیری چووە حزبەکەی خۆی تا ساڵی 2014 بە فەرمی لە لیستی تیرۆری ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکادا بووە. جگەلەوە حزبەکەی بەرپرسیارە لە کوشتن و ڕفاندنی چەندین کەسی دیار و ڕۆژنامەنووس کە سەرجەمیان بە پێی هەموو پێوەرەکان کردەوەی تیرۆریستی بوون و تا ئێستاشی لەگەڵدا بێت ئەنجامدەرانیان نەدۆزراونەتەوە. ململانێ سەختەکانی ناو باڵە جیاوازەکانی پارتی وای کردووە زۆرجار دۆسیەی تیرۆر بۆ کەسایەتی و ئەو حزبانەی کە هاوئاوازی پارتی نین دروست بکرێت یان کەسایەتی ئاینیەکان لە ڕووداوی گوماناویدا لە ناو جێرگەی شاری هەولێر تیرۆر بکرێن. لە مانگی حوزەیرانی ساڵی 2016 بە بۆمبێکی دەستی هێرشکرایە سەر کەناڵی ڕووداوی سەرببالێکی پارتی کەچی باڵە هەواڵگریەکەی چەند کادرێکی کۆمەڵی ئیسلامی لەسەر ئەو هێرشە بێتاوان و بۆ ماوەی 6 مانگ دەستگیر کرد. ئامانجەکەشی تەنها تێکدانی کەشی ئەو گفتوگۆیانە بوو کە کابینەی پێشووی لەگەڵ لایەنەکانی ئۆپۆزیسیۆن دەستی پێکرد بوو. سەرەڕای دروستکردنی چەندین سیناریۆی جیاواز بەڵام دواجار ناچار بوون کادرەکانی کۆمەڵ ئازاد بکەن. خودی بەرپرسانی پارتی ژێر بەژێر دانیان بە بێتاوانی ئەو کادرانەدانا و بابەتەکەیان بە سیناریۆ وەسف دەکرد. ئەوەی جێگەی سەرنجە بەرپرسانی پارتی دوو ساڵ پێش ئێستا بەغدایان بە موفلیس ناودەهێنا کەچی ئێستا بە دوای کازمیدا ڕادەکەن تا هەرچۆنێک بێت بڕەپارەیەک بۆ فەرمانبەرانی هەرێم بنێرێت. پارتی بە درێژایی مێژووی حکومڕانی دەیان جار هەرێمی کوردستان و خەڵکەکەی تا لێواری مەرگ گەیاندووە. نزیکترین نمونەش ڕیفراندۆمە شکست خواردووەکەیە. هەرچی کۆمەڵی ئیسلامی کوردستانیشە بەردەوام خاوەنی هەڵوێسی نەگۆڕی خۆی بووە و هەمیشە لە بەرەی گەل و دژی هەر ستەم و دزی و گەندەڵیەک بووە.
هەڵبژاردنەکانی پێشووی پەرلەمانی کوردستانیش سەر ڕای ئەو لێشاوە تەزویرەی کە ئەنجامدرا دەریخست کە ئۆمال چۆن لە ناو جەماوەری کوردستاندا جێگەی بۆتەوە و هەر ئەوەشە وای کردووە باڵەهەواڵگریەکەی پارتی بەردەوام دژایەتی بکات. ئەو کابینەی نوێمە شایستەی ئەوە نییە کۆمەڵی ئیسلامی تێدا بەشدا بێ، چونکە کوردواری خۆمان دەڵێن چێشتی خۆش لە بەرەوە دیارە. کابینەیەک لەسەر چەند پۆست و پێگەیەکی شەخسی ئاوا بەعڵقێ بە دووری دەزانم خێر بداتەوە بۆ خەڵک و جەماوەری هەرێمی کوردستان.